دیشامپی ڕاهێنەر کە وەکو یاریزان مۆندیالی 1990 لەگەڵ هەڵبژاردەکەی بەدەستێنە، ئێستا ڕاهێنەری هەڵبژاردەکەی ئەوێت وەکو ڕاهێنەریش مۆندیال بۆ هەڵبژاردەی فەرەنسا بێتەوە. یاریزانەکانیش هەمان خواستی دیشامپیان هەیە و لێرە کۆتا مەشق و ڕاهێنەریان بۆ ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەی کرواتی ئەنجامە. چاودێرانیش بۆ چینەن وایە هەڵبژاردەی فەرەنسا لە توانایدا هەیە دووەم نازناو بەدەست بێنێت. داراوان حاجی حامید، کورسات نیوز، مۆسکۆ.